بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی بەڕێز مامۆستایانی خۆشەویست خوێندکارە بەڕێزەکان بەرنامەی ئەم جارەمان تایبەتە بە نزیکبوونەوەی تاقیکردنەوەکانی کۆتایی وەرزی یەکەم. کۆمەڵێک خاڵ هەیە کە پێویستە هەم مامۆستایان و هەم بەڕێوەبەر و هەم قوتابیانی خۆشەویست ڕەچاوی بکەن لە کاتی تاقیکردنەوەکانە. یەکەم پێش ئەوەی کە تاقیکردنەوەکان دەست پێ بکات پێویستە بەڕێوەبەر و یاریدەدەر و لەگەڵ لیژنەی تاقیکردنەوەکاندا پێویستە کەشێکی ئارام و هێمن بۆ قوتابیەکانیان دروست بکەن. ئەو کەشە شوێن دروستەکرێت ئەوە لە سەرەتاوە ئەبێ بەڕێوەبەر بتوانێت کارەبای بەردەوام بۆ قوتابیەکانی دابین بکات و هەروەها سۆبا لەگەڵ ئاو بۆ ئەمەی ئەم قوتابیانە لە کاتی تاقیکردنەوەکانە بەو شێوەی لە شێوەکان هەست بۆ بکەن کە هاوکاریان ئەکرێت لە کاتی تاقیکردنەوەکاندا. و هەروەها ئیدارەی خوێندنگاکان و بەتایبەتی پۆلی بنەڕەتیەکانی 1989 لەگەڵ 11 و 10 و 11 و 12 ئەمانە پێویستە لە سەرەتاوە پێشەوەی تاقیکردنەوەکان دەست پێ بکات مامۆستایانی بەڕێزی توێژەری کۆمەڵایەتی و یان دەروونناسە بەڕێزەکان بتوانن قوتابیەکانیان کۆ بکەنەوە و باسی شێوەی تاقیکردنەوەکانیان بۆ بکەن کە تاقیکردنەوە لە ئەساسدا هەر لە کۆنەوە کە هاتووە بەڕاستی وشەیەکی نامۆیە، وشەیەکی ناخۆشە، هەر گەورەکانیش لێی ترساون. بەڕاستی حەقە ئەم ناوی ئەم تاقیکردنەوەی بگۆڕێ کەیسە لە هەندێک شوێندا باسەکرێ بە هەڵسەنگاندن. ئەمە شتێکی باشە بۆ ئەوەی ئەو مامۆستا دەروونناسی و ئەو توێژەرانە بەڕێزانە بتوانن لە هۆڵی خوێندنگاکانە قوتابخانەکاندا بتوانن بە شێوەیەکی فراوان ترس و دڵڕاوکە و شەڵەژاندن لە قوتابیەکاندا لە دڵی قوتابیەکاندا نێن و پێشی بخەن. ئەوەی کە شتێکی تر کە پەیوەستە بەکارگێڕی قوتابخانەکان و تایبەتە بە مامۆستایان و بە ئیدارە و بە بەڕێوەبەر و یاریدەدەرەکان پرسیارەکانیانە. ئەو پرسیارانە کە لە سەرەتاوە دای ئەنیان ئەبێ مامۆستایانی بەڕێز بەپێی عیلم نەبەست بەپێی دەروونناسی ئەوەی کە قوتابی کاتێککە یەتە ناو هۆڵی تاقیکردنەوە و سەیری پرسیارەکانەکات، یەکەم پرسیار ئەبێ مامۆستای مادەکان لە پرسیارە ئاسانەکانەوە دەست پێ بکەن. لە ئاسانەکانەوە دەستی پێ بکەن بۆ کەمێک ئاڵۆستر. ئیتر ئەو پرسیارانە کە قوتابی لە سەرەتاوە سەری کردو خوێندیەوە یەکسەر دڵی پێی شا دەبێت، یعنی وا ئەزانێ کە هەموو پرسیارەکان ئاوایە، چونکە لە سەرەتاوە لێی ناترسێت ئەو قوتابیە ئەو خوێندکارە بەڕێزە کە مامۆساگان توان پرسیارەکانیشیان گشتگیر بێت. پرسیاری هەڵبژاردن باشترین پرسیارە بۆ قوتابی کە تۆ تەقویمەکەی هەستەنگاندنی پێەکەی زۆر لە هەڵە و ڕاست باشترە، بچونکە قوتابی هەستەکەی کەوا قوتابی خۆی ماندوو کردووە، خۆی هەوڵی داوە بۆ ئەوەی کە ئەو مادانەی کە هەیەتی بتوانێت نمرەی باشی پیا بەدەست بێنێ. پرسیارەکانیش ئەبێ نمرەی ڕێکی لەسەر بێ، هەندێک پرسیار نابێ کە هەڵبژاردنەکانی قوتابی وا شک بکات دوو هەڵبژاردنی بۆوە بێ. لە هەندێک تاقیکردنەوە ئەوە ڕوویداوە لە هەندێک وانەی مامۆسا. پێویستە پرسیارەکان مەجالێکی وایان هەبێت نێوانیان کەمێک هەبێ بۆ ئەوی قوتابی لێی تێک نەچێت. بۆ نمونە یەک پرسیاری لێ تێک بشێ، وا بزانێ خاڵێکە لە خاڵەکانی پرسیاری پێش خۆی یان دوای خۆی. ئەمە بۆ ئەم پرسیارانە ئەبێ مامۆستایانی بەڕێز ڕەچاوی ئەو خاڵانە بکەن لەسەر پرسیارەکانی. هەروەها پێش تاقیکردنەوەی نووسینەکی کە دەست بیەکات، تاقیکردنەوەی زارەکی هەیە یان کیوزەکان هەیە یان دەوشتەکانی تر هەیە کە لە پێشەوە بۆیان دایانێن ئەو نمرانە، پێویستە مامۆستایانی بەڕێز ڕەچاوی ئەوە بکەن کە نابێ قوتابی سفریان بۆ دانێن یەکسەر هەر لە خۆیانەوە لەبەر ئەوەی چییە وڵا بەشداری ناکەل ناو پۆلا یان تۆزێک لاوازە. ئەمە نابێتە سەر ئەوەی کە یەکسەر سفر وەرگێ بەڕاستی، چونکە ئەو قوتابیە سێمانگیەک دەوامی کردووە یان ساڵێک دەوامی کردووە، پاکوخاوێنە بە ئەدەبە، بە ڕەوشتە، ڕێکوپێگە لە پۆلا، باوکی زەحمەتی پێوە کێشاوە، هاتووەتە ناو پۆلەوە، خوێندنەوە و نووسین ئەزانێ، یعنی نابێت تۆ یەکسەر بێیت سفری بدەیتێ. بەڕای من ئەمە کە تەبەر ڕێی خۆمەوە ڕێی خۆ ئەمەش نابێت ئەوەی کە بخرێتە سەر مامۆستای بڵێ ئیدلا ئەبێ ئەمە بکەن. ئەبێ ڕەچاوی چەند خاڵی بکەین و ڕەچاوی
وزعكش كن يسلق البارا فرق هي لبر أول جوازي أو دروني قتابيان سيب كن لروي علوزي ناو شكو لروي علوزي كات وظروف قتابيان وبويا بيوستا ما مساني بريز ل لكيوزكانا باشتر وايا نمري زور كم دانن ين قتابي هل استوى قتابي والي بكيك پشت پش بخوی نبسته بلی ایتر من در ناشم من کادی خوی ما مسا حمیدی بر ریز که بر ریوبر ما بوله مکتبی هرسین دائما شتیکی او دیادی بخیر ما مسا حمیدی حزب شعی ایو کادی کتو او کاتا کوتن هبو در نشون هبو هندی جار دایی که باوکی قتابی ایود ام قتابی ما مسا اگه خصویتی ما مسا حمیدیش ایو کادی که قتابی کتو نمریگی کمی بودانی پالی که وای پیو منی لسردم هر برواد بکیوت و نتوانی حاصیتو يعني بس أوبو ك بالك بيونا بانكوي بتواني خوي بقريتو خوي بقريتو قتابيش ليرا بيوستا ما مساكي هاو كاري بيد خوشويستي بكار بين لقال يا لكاتي تحقيق النوزارة يا كان دا دول خوشي باتوا قتابي وكو قتاوكو منالي خوي سير بكاب زانيت أمل بيوست بما مساك بيوست ب لجنكاني ورد بيني لجنكاني ورد بيني ويان ما مساك خوي ككاتي وانا كتسي حقا او ما مسابر رزي كوانك تسيح اكاد يعني سيري اكاد بيويستا ريك باباشي بيخوينتو او بابتاني كهلو راسو بوشاينين هندي بابتي باس كردنا بيناسي نخشي هيلكارية غياندنا بابلين غياندن يعني جودبوني پرسيار لم سر بو سر امانا بيويستا ما مساي بابت لپولا كاتيك لحولاكان كاتيك لجوري ما مسايانا دسكن بتسعيح كردني وانا كان يان تكام هيا لما موسياني بررز بشيويكي كاليا مور نقرن او ما موسى بررزاني كتسعيحاتكا بتوان هركسي لسر ميزي خوي او ما موسى بررزي كدو ما موسيكو ملاياتي يعني ميركاري دانشن ما موسى كاني تر نكو نقصة كردني وبابلين باس باسي ام ظروفي استا لظروفي كان كظروفي امريكا وعراق ومناو شاهاتوا زورترین باس لسر او نکری لناو کار لناو اداری ماموسایان دا لناو جوری ماموسایان دا کار کار دا سر او ماموسایی که تصیحی درجه تصیحی بابتا کانه کاد اما ماموسا تصیحی کرد پاشا و اروات سر لجنه وردبینی لجنه وردبینی بر راسی لقتاب خانه یکمین شتک قتابی استفاده لیکا زور جار قتابی با لجنه وردبینی لکوتو شوت درشونو او قتابی ما مسایانی بررس بتعبت بریو بررس کن ازانن همو ما مساکان بررسی چالاک نور ریکوپیا کن لو واره بلام باشترین ما مسای حل بجیرد باشترین ما مسای فیزیال حل بجیره بیکاری حل بجیره او ما مسایانی ک چالاکن ک بیری انتیجه لوشتانه اتوانن ک زورترین حالا بگرن او ما مسای بررسانه حل بجیره بولیج نی ورد بینی ولیج نی ورد بینیش تجیع ما بریو برو کارگری ولیج نی اداره تجیع بر لجنه وردبینی بکا زورترین حالیان دوزی و پاداشتی هم کد بو اوی که اما براسی اما که ماموسایانی بررز که وزارت و پرورده و هر وها مصروفی که زور لبینا و لمنهج و لپارا اکا بو ماموسایان ماموسایانی بررزیش ابه پیشکان حلال کن کارکان حلال کن ام همو کشتی که اما توری سرکی من قتابیانه که قتابی من بباشی پرورده کرد بر ریکوپیکی پرورده کرد قتابی من بشوی که جوان پرورده کرد او کاتا بر روشتی که برز بزیرکی به هند یشت پرورده من کردن او کاتا او قتابیه تأثیری ابید با تأثیری که باشی ابید با خزانکی و با گرککی و با شارکی و با ولاتکی لبر اوه بر ریو بر ریزکان بتوانن لگل لجنه وردبینه رچای او خالانه بکن خاله گیتر معنی که بر ام قتابیانه اما مسابر رزانه که دفترکان یان تصیحه کن یان سیری اکن و دوائی لأخیره و نمرکان ادن با بر روبرو لجنه قتاب خانه پیویسته بر راسی لما زور هند یجار لبر روبرکانه لقتاب خانه کانه کمالشت بسر یعنی عروات جا هیوادارم او بر روبر بر رزانه بدلی که فراوان و لیمان ور بگرن اویش بتوانن اما که من ایلم شرط نیه بجه بجه بکن بلان پیش نیازه لبر اوی که اما بسو پین ساله بسو حو ساله لاداره ایش ما کرده و نالم او بلان بر ریوبری تازه بر راسی زور لاما چالاکترن زور لاما شارزاترن لو بوارا
هولدن خوين زياتر يمكن شو كإنسان كبتوبة تمنا لو شيء هندي جار طاقتي هندي شديدة مني بلام جنجا كان من زور لو باشتر زياتر هولدن بو أو من زور دول خوشم بوي ككمال بريوبري جنج معنيه كأستاذ زور زور باشي هولدن لو بريوبر بريزانش طبعا لو ما مسا رزقارة ما مسا علية ما مسا إسماعيل ما مسا ما مساعديه ايتر همو ما مساكان همو بريو بره گنجكان كمن ايليم هميان دسخوشيان ليكم كلكوبونه ولشتكان بتايبتي اتوانن وچالاكن جاله بر اوا خالقه كمن ايليم زور جار كارتكان كنمركان يعني ارواتو بو بردم دسيباو كانو برزان براسي امرو كوملكي كم نبيت همو دايكانو باوكان خونوار ازانن لو نمرانه براسي تو تماشا که کاتی که پنج نمریت بردس چلو نو چلو حو چلو نو چلو هشت چلو سی چلو چوار بمشی و یت بردس بر ریوبری بر ریز دگل ما مستای بابتک بس قد او نالم که بر ریوبر ببی ایزن ورگرتن لما مستای ما دکه ناتوانه به هیچ یو یک دستکاری نمری قطاب خانه کبکا او نمرانه که یت بردس یان لأخیر و سیرکا قطاب یک باشه شانس یکی باته ام چلو هشتو چلو نو امانه بکابه ببیع اوی قراری باتی بتوانه چلو بینجی یه نه بخواه پنجایش یه نید یعنی هیچ کاری تیه نه که ام رخوه هیچ قطابی اگلو قطابی یعنی نارون ببنه پروفیسور و ببنه بچنه طبو هم یعنی هر یکی بپی عرضی خویان و بپی توانه خویانه چن اچنه اینکانو جاله بر اوه بر رو بری بر ریز لگل هاو کاری لگل ما مسای ماده که بتوانه چلو هشتو چلو نو بکابه پنجا او پنج نمره ابدا به چلو پنج که ابوای کمترین قطابی ل درس کنن بکرد. جالب اوا هر وها با خلی دوم یعنی با سری سالکی به تعبت با پولکانی چواری سرتای حتی کوپولی نو دو یانزش عفو نه نه دو یانز لقل حاوی تو هشت. اما آن بتوانن کل آخر و به عبور آرون هندی درس معنیه که هیچ بریاری قرار نگری پنج نمره بمنی تو. او ما مصابه رزه اگر سی و سی ها بو قطعب یک بطنها سی و چواری ها بو او که تا خوی بی که با سی و پینج خیشی که خواه دنیا غرق نابه دنیا کهول نابه لوا با هاو کاری او قطعب یک بای بکه با سی و پینج پینج نمره بریاریش ایباده با بچلو با عبور او قطعب یک درچه او هاوین اصراحت بکد خوی خری که با ایشوکار بشته کی تره اما کمالیک خاله ام کمال خالانه تایبتن با اداره و با بری و بر و با ماموسایان اتوانن دابینی بکن رچای بکن بو که بو او قطابیانه بو قطابی برزکان بو خوین کار برزکان من که هاوکاریانه بن بتوانن لوانکان یعنی کمترین وانه او قطابیانه تیانه بکوی لبر او بیانی ایسه امروی ما ششی مانگه شوی ششی مانگم برنامه پیشکش کن اگر بتوانین لبیانی سبیش و بابتک پیشکش کن بیانی قطابیان تحقیق نوکان یعنی دست بیکن براسی ام خالانی که ایم باسی که این وزور خالی تر هیه که من استا باسم نکرو لوچه لبیر و نبیه لوچه نیزانم لای بر ریو برکانی تره لای بر ریو برکانی آماده یکانه لای بر ریو برکانی تری خمانه لای باقچکانه لای اوانی تره به همو معنوه بتوانین امسال بتوانین خزمت یکی باشی قطاب یکان مهم که این بو اوی کمترین خوینکار لوانکانی انا بگرنوه اخوا انشاءالله کسی نگرد و هر مجال زور ماو خلی دومیان ماو و هر وها دوای ورزی یکم بیسکیان ماو دو دیتریان ماو سری سالکیان ماو دوای هاوینیان ماو اما انا بشیوه اگلشیوه کن استا تایبته با ام ما مستابر ریزانه و بینرانی بر ریز لخالی دوما تایب او خالانه باسکن که تایبته با قطابی بر ریزکان ماو